وەک سەرپەرشتیاری مەرزی نێودەوڵەتی باشماخ هەمدی هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران بەڕێز ئاغای عەبدولمەلەشی بە باشمان زانی لە هەندێک لە ڕاگەیاندنەکانەوە باس لەوە ئەکرێ کە مەرزی نێودەوڵەتی باشماخ داخراوە یان دادەخرێت لەو بارەیەوە ئەو دەنگوەیانە هیچ لە بەرژەوەندی نە کۆماری ئیسلامی ئێرانە نە لە بەرژەوەندی هەرێمی کوردستانە هەم لە ڕۆ بازرگانیەکەی و هەم لە ڕۆ گەشتیاریەکەیەوە لەبەرەوە ئێمە حەزمان کرد وەکو خۆمان سەرپەرشتیاری مەرزی نێودەوڵەتی باشماخ دیوی کۆماری ئیسلامی ئێران بەڕێز ئاغای عەبدولمەلەکی ئەمڕۆ خۆمان بە هەردوو لامان ڕاگەیەندرایەک بڵاوکەینەوە ئەو دەنگوەیانە دوورن لە ڕاستیەوە و ئێمە کار لەسەرەوەکەی کە جوڵەی بازرگانی زیاتر بێ و هەروەها گەشتیارانی خۆمان دڵنیا کەینەوە لەوەی کە مەرزەکە دانەخراوە داناشخرێت لە داهاتوشا و هەر پێشهاتێکیش بێتە پێشەوە ئێمە خۆمان بە ڕاگەیەندراوە بڵاوەکەینەوە هەروە کە بینن ماشینەکانمان هاتووچووەکەن گەشتیارمان هاتووچووەکە هیچ کێشەیەکمان نییە و مەرزەوگەمان بەردەوامە ئینشاءاللە هیچ مشکلێکیش پیش نایە ئەوە کشوا ئیمە گەرەکمانە ئەم مەرزە 24 ساعته کار بکات و کە مەردە مشکلی گویان پیش نایە نەوەڵا هیچ مشکلێکمان نییە لە هەم خۆەوە